سلام خوای گورتان لی ازن خوشیستان گرانی ولاتان سرتام بلون زورس پاز بو خوای گور پاشان زورس پاز وی زو خوشیست کیا پشگیری کی سوربا شفیل بیشان گرت ازن خوشیستان لسن رنر هاتی نتان بچوار سری زور تایبت میک زمینی مرزیه قذافی و نوارا کیا ام سارن بو شزن اسران ل کوردا خوشیستان پیش دست بگین لایک ویدیو کن سابسکرایب کن لایک کن هر روز پیش افتن بلا کن لطفا زور از زو خوشیستن ازن خوشیستان هاتی نتو مپا قرسگا تی ام بی تریلز مپ لە ڤیدیۆ ئەس پیکا بە یابانیەکان مەهێناوە بۆ ڤیدیۆکانی داهاتوو پێشنیار بکەن چ سارێ بێنین لە کۆمەنتە زۆرترین لایک بات بێ ئەوە خێنە سەر چاومانە و ئازان خۆشیسان بە ئەسەش دەست بکەین تەبعاً یەکەم سارە لە مێک زەمینی خۆ دەست پێکەین بە یەکسەر بڕوا و ناوی سارەکان ئازان خۆشیستان ناوی سارەکان لە نەڤارەکە دەست بکەین ئەوە ناوی سارەکە دەسەر شەشەکە دایۆ ئۆڤەرسێر تی جی 95 خۆشیستان میت بەڵین قەزافیەکەش ماتسو کایۆ 202 ئێکس و مرزیەکەش ساکی تاکایە خۆشەویستان مێک زەمینەکەش کایزن وورڵد ڕۆمەر بایتس ئێم 181 باشە خۆشەویستان تەمەن ئاکە چی شترێک ئەوەش مرزیەکە ساکی تاکای با یەکەم سار لە مێک زەمینەکە دەست پێکەم بەناوی خوای گەورە تەمەن بە بار و تەرتیباتەوە هاتین خۆشەویستان بۆ ئەوەی کێشەمان توش نەبێت لە ڕووی دامەیج و تەرتیباتەوە لەگەڵ مانابن تەبعەن ئەم ڤیدیۆش بە من ڤیدیۆی پێش و تا نیوەی شاخەکە ئەڕۆین بە بڵێن وەکو مۆنیکا و وەنەوشە شتەکە باشه خوشیستان طبعا با اکثر مرزیه که بینین بدوایا توی تا بدوایا توی تا اماما و خوشیستان پیش دید دست که با منافسه و مجاز فقط که ام شاخه زور زور سخته بجدی لکومنت پیش نری خود هم بروسند که چی سریک ای با تو خوشیستان بجدی خم جاره تصور نکم بابلین پیش بینی نکم جاره باب توزه تتاخیان کنی بزنین کامیان ارون نارون چون ارون چون نارون بکلگین بکلگنان با مستوان بۆ ما تاقیب ئێتەوە باشم خۆشەویستان ئەمە مەرزی و قەزافیەکەش لە پەناهەکە بەزی تایبەتەوە نەفاراکەش بێنین ئێوە خۆشەویست کۆمنت بنووسن بزانین چی سارێ ئەیباتەوە زانین پێشبینی کێ ڕاستە ئەوە زۆر زۆر مهمە ئەگەر پێشبینی کێکتان ڕاست بێت پێشەوەی سارەکان تاقیکەینەوە یەڵا بەناوی خوای گەورە میرامان دەست پێیەکەین ژگری خۆتانگەن بینەر بەهەڕەکانتان وا لە کۆمەنتە سارەکانی دەتمە پێشنەکەن بام یک زمینی که بزنی اروا نه اروا ورگ ره یا الله یا الله یا کم مجازفه من یا کم سرکشی من اره و چی بکا که بو نه یا الله طبعا اوه زور زور بریا بین ام شونه بجدی سخته بجدی بجدی زور زور سخته زوره ها ها چوکترین غلط چوکترین غلط کتایی با سهرک آهینه بجدی طبعا اروش من دانه و هر سهرک و تخواره و مال آوائی من لیکه از دانو خوشیستن مال آوائی به معنی اوی که ایتر ئەو سارە لە ناخڕینەوە بۆ ئەم منافەسەیە بە هەمان شێوەی مێک زەمینی وەنەوشە و پاترۆڵ و مۆنیکاکە تەبعاً هیوادار بینەری من ئەگەر نەتان بینیوە زۆر زۆر تایبەت بوو مێک زەمینی زۆر زۆر بە موسایتەری کۆتایی بەم شوێنە هێنا وەڵا ماشەڵای لێ ببرا هەر وەکو ئاو خواردنەوە بوو بۆ مێک زەمینیە بەجدی ئافەرم وەڵاهی برا زمان بوو تەبعەن سارەکانی ترمان تۆزە نزم کردوێتەوە ڕاست ئەم مێک زەمینەی خۆی زۆر بەرزە مێک زەمینەکە خۆی هەر وایە بەو شازە بە سۆکی بەڵام سارەکانی تر لەبەرچی ئاوە بە نزمی هەشتومانەتەوە بۆ ئەوی وەرنەگەڕێن خۆشویستە چکە کێشەی وەرگەڕانمان زۆر زۆرە کە سارە بەرز و زۆر زوو وەرەگەڕێ بەڵام ئەوە نزم بێ باشترە بە عەرزەکەەوە باشتر بەڵێن جێگیرە بێ بۆیە زۆر بەرزمان نەکردوێتەوە خۆی ئەگەر ئەڕوا بابڵین ئەگەر کێشەی نەبێ هەر ئەڕوا بابڵین بەرزیەکە نابێتە ڕێگر بابڵین بەرزی نزمی سارەکە نابێتە ڕێگر هەمە سەلم نەکو ئەم مەرزیە ئاوەکو شێری مەیدان ماشاءاڵڵا ماشاءاڵڵا ئەڕوا ئەڕوا بەس تۆزێ غەڵەت هاتی تۆزێ غەڵەت بوو زۆر نا تۆزێ غەڵەت بوو زۆر نا یەک پێ چی بۆ بکەینەوە یەک پێ چی بۆ بکەینەوە دای مێرزیە چییە مێک زەمینی و مەرزیەمان تێکەڵاو کرد تۆتا هایلوکس بەخوا برا شەی سەیارە یا الله طبعا خۆشەویستان با بڕۆین دای ماشاءاڵڵا دای پیاوی چاک بە سەریخە پیاوی چاک بە وەرمەگەڕێ پیاوی چاک بە وەرمەگەڕێ تۆ زەویج بەکاربێنین تۆ زەویج بەکاربێنین کێشە نیە ویچەکەش بەکارێنین بەس بڕوا وەرنەگەڕێ پیاوی چاک بە وەرنەگەڕێ زۆر زۆر خەتەرە خۆشەویستان بە جدی زۆر زۆر خەتەرە دای بڕۆ دەی بڕۆ مەرزی ئای سڵا لە مەرزیە وەڵاهی برا ئەو دامەجوشتانش کێشەی نییە لەبەر ئەوەی پارتی ڕیپێرمان باش هەڵگرتوێتەوە یعنی مەز بووتە و خۆشەویستە وینچەکەش بەکارێنین لەبەر یاریەکە تیاتی و ئۆفرۆدیش
میج بەکارێت کە میج بەکارنێت زۆ زۆ قرسە بۆیە ئێمە وەکو ئاسانکاریەک بابڵین، وەکو ئاسانکاریە گونچەکە بەکار ئەهێنین. یا الله دەی خۆشەویستان ئەمەرزیەش باشە. بزانین قەزافی و نەڤاراگە چۆنیان لەگەڵ مانابن باشەڵا ئەمێ ڕێکی کەمە زۆ قورعان تازە ئاوا هەو وکوانێ تایزن ئەمەتا ماچو کایەوە ماچو هەرەکو میچو بشی باڵێ میچو بشی ئەڵدووسە ئەوە ناوی سارەکان تەمێڵە بۆ ئیوی خۆشویستیش ئیسفادەیشی لێ بکەن و جارێ بەگەڕی ئۆتۆماتیک و دەبڵ ئەکسلەر ڕێن بە تەبیعی بابڵین زۆر کێشە نابێ لە ئێستادا باڕناکەم کێشە دروستکە ئەو ژێڕی ئۆتۆماتیکە. یا ئەڵڵا ئاه باوکە دامەیجی شانزە وەڵاهی ئەوە مشکلە بوو، ئەوە مشکلە بوو جەماعەت. یەک دەقە یەک دەقە ئەمە بۆ وا بوو ئاه برا وەڵاهی تۆزە غەڵەت ڕاهاتین بۆ ئێرە پیاڕاز بڕۆن ئەبێ دەی باشەوە چییە بۆ ناڕۆ خۆشەویستان ئاه برا هەمووی بووە قوڕ. یەک دەقە یەک دەقە مەک مشکلەی چییە نازانم با چاکی کەینەوە هەر یەکسەر چکە پارتی ڕیپێر من زۆر زۆر باش پێ ئەه ئاوە تەمامە کێشەمانیە یەکسەر یەکسەر بێت ئالێرۆ لێبین دێ وەر بەگەڕێ ئەی هاوار لێ سۆر گەڕە یەک دەقە هەر ڕێکی بکاتۆ ڕێکی بکاتۆ ئا باش بڕوا هەر باشە هەر باشە هەر باشە هەر باشە عیبینیە عیبینیە چاکمان کردەوە دامەجەکە بۆ ئەوەی سارەکە بە مەزبوتی بڕوا خۆشویستە بۆی سارەکە بە مەزبوتی بڕوا دەی دەی قەزافی قەزافی عیبە نەکەی نەکەی قەزافی ئاکسڵاوە لە قەزافی ئەو وەرگە ڕانوشتەی زیە کێشەی نییە کێشەی نییە تا ئەمەلی هەبێ بەوینج ڕای کێشینەوە خۆشویستان ئەو شتانە زۆر زۆر ئاساییە بەڵام کە لە شاخ کەوتە خوارەوە و ڕۆژی تر وێران بوو ئەوە ئیتر ماڵ ئاوای مالی ئەکات و بزانین چ سارەیەکیش یەکەم سارابێ بۆ ئەوی کە ماڵ ئاوی مەلەکە ئاه برا دەنگی بانزینەکەمان خێرا چاکەینەوە بۆ ئەوی بانزینمان لێ نەڕوا بەخوا زۆر خەتەرە بەخوا برا زۆر خەتەرە زۆر زۆر خەتەرە بەخوا برا بینچەکەمان غەڵەتین کردووە بەس قەیناکە یەک بەنگی پێدانی بە حاڵ نانانانانە پیای چاکوە پیای چاکوە پیای چاکوە پیای چاکوە باش بوو باش بوو سەلامەت بوو سەلامەت بوو بەخوا برا ئەم قەزافیەکە وەزعی زۆر باش نەوە بەش ئەشهەدو بۆ مەرزیە بێک زەمینیەکە زۆر زۆر ئاسان هاو زۆر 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 ئاسان هاو زۆر یا ڕاز بڕۆ بەس با کاتەکەش بگۆڕین بیکەینەوە بە ئافتەرنوون ئەنجا وەکو نافاراکە بزانین نافاراکە ئەڕوا خۆشویستان یەڵا یەڵا بە ناوی خوای گەورە باریشمان نێبێ تایە و ئەشیا و تەرتیبات ئەوە ڕیپێر پارتە 270 ڕیپێر پارتمان پێ بۆی مشکلەمان بۆ دروست نەبێ خۆشەویستان بۆ ئەوی مشکلەمان بۆ دروست نەبێ بە ناڤاراکەش بینەوە ئەملا وەکو قەزافیەکەمان لێن یا ئەڵا ئەوە چییە خۆشەویستان بۆ یەکسەر وەرەگەڕێن بۆ یەکسەر وەرەگەڕێن دەی ئەڕوا ئەڕوا ناڤارا شێرەش یەڵا یەڵان شێرە نەڤ ئاه لەو چاوە لێما ئەوە چی بوو ئاه لەو چاوە لێما با بەوی چوشە بڕوا کێشەمان نیە بەس بڕوا بەوی چوشە بڕوا بەس بڕوا کێشەمان نیە دەی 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 نەڤارا دەی سڵاو لە نەڤارا سڵاو نەڤارا سڵاو لە نەڤارا دەی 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 شێرە ئاک سڵاو لێبێ بڕۆ خۆتی بڕۆ خۆت ئیشەماڵ یەڵا یەڵا ئەم تلە بەردانش ئالێرە گیرمان خواردەوە بە دەستی هەموو جارێ داخی باز وەڵا هاو ئەشهەدو نەڤارا ناڤارا ئاسانتر هەولا قەزافیەکە بابرێکی بڕاکیشی خل نەبێتەوە یەڵا خۆشویستان سەری مێک زەمینیەکە شێرە مێک زەمینی بڕۆ خۆتی شەماڵ یەڵا بزانین بە جدی ئێرە لەگەڵ ئەو بەردەمایە زۆر زۆر سەختە ئەم مانتیقەیە ئەم تۆزە هەر لە عەقڵ و حیسابانیە یعنی تێناگەم بۆ ئەونە سەخت دروست کرا ئێرە بە جدی زۆر زۆر سەختە زۆر یعنی ئەو دامی جوشتانە کێشە نیە ئەو دامی جوشتانە کێشە نیە بەس بەس بڕوا دەی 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 ماڵە ئاوا بێ دەی دەی مێک زەمینی دەی مێک زەمینی مەرزیۆ مێک زەمینی لێت ێکەڵ ئاوا بێ گوێ مێنێ دەی ئەوە چی بۆ ناڕوا ئاه بەرا گیری خوار گیری خوار خۆشویستە گیری خوار دەی
مش كونكتد، كونكتي شو ابو؟ نعم كونكت، او كونكت مالنا، او كونكت مالنا، او كونكت مالنا، يكتوز برا، يكتوز برا، داي داي داي، اي سلاو، اي سلاو ليبيا، يابان وزمانة ماما، يابان وزمانة، جا خو هميان يابانيين، هميان يابانيين، يا الله، داي داي كاكا، ايرش زور، زور سختة. زور بس حزقي ايما اللي راهو سين لبري نوك ساري جيرفا نوك ساري جيرفا با نوك ساري جيرفا توشي مشكلة بي با علي ابو سين وين شي كاشتاغا ها دنيا ازاشا دنيا ازاشا با احتياطي خو ماخي باشا هيك والله دلني ام اوا سرينا يعني. دلني ام تشك او بردا هاتش انا سخته يعني لم دس شابو برينا قاعد دس راس باش لازم يكزمين هنا الرين بس بخوا مستحيل اوا برشكا هسري او بردك يعني باقي سعرك برز والله انا باك تاخي كينو زين ارو تبلي بروا تبلي بروا بخوا زحمة خوش ليس اما ان سلامت رو سلامتي بس نا كان الرشي لوكين كان الرشي لوكين ها بخوا زور زحمة والله زحمة الزحمة يكتوز اها كسارة كسري نخز بخوا زور زحمة زور با خو من هلاك نكين لو ريوت من سلامت ري بزيتر كان الري سلامتي شيري اوكين اما معنى بروا اما معنى بروا بحر شوازه اقبال شوازه كان هر اي ما شاء ابو چيه نكي نكي بي اي چاك بو نكي بي اي چاك بو دي دي باشا ها ام يك زميني من لبر اعمدانا اي صلاو لم يك زميني اي صلاو لم يك زميني دي داي سلاو لم يك زميني كورا بخوا شير الشير اي سلاو ليبي بخوا حلينا بو بس غلط هاتين يك دقا روكاتو هورا زكا يا الله يا الله يا الله يا الله كورا او دامي جوشتانا خوتان خوش او مشكلة نية او مشكلة نية حلبي بس اها مسيري بكو وصلاوتو زايد قواز عزور باجنية قواز عزور باجنية او هر خواه شکرم ام دامه ایجا چیه توش من بوا یا الله باشو بو ایلی هاو خو ایسا ای بی نبو ای هاوار ای هاوار ایسا ای بی نبو ا اوامه خوش ایسان ا اوامه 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 بس حزاقی با ام یک زمین یکا برین با ری سارکانی تریش کن ها دی اوات چیه والله خو باشتر رابو لا با انا زام دي ختم ما زميني سعر ايش راك ايش باشتر الرو انت نظام ما يا وانيا يا الله يا بغدانيو يا بغدانيو او شي بو بغدان انا اه يا الله اه برا خوش ايستن شي مشكله وين خريب خريب دي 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 استغم باشتر داي بجري لو داي بجري لو زياتر برا داي باشا بو نارو خوش ايسان الله يازم ميك زينيكا عينن شتي بيه شو مالي قردو ازاد خوا توز اوه مگر يارمتي بين يك دقا يك دقا زاكي باش نزور اه بره والله ما مرزيك ابو بره اقر لي مان ازاني ازاني توشي مشكلة مان بو توشي مشكلة مان بو توشي مشكلة بوين توشي مشكلة بوين بوهي او هينو يا الله دي دي شيرا دي شيرا ميك زميني دي برو بيايو چاك بدا برو والله اللي سر امبر دزو خرابا ام شيرا هر واع بجدي ام شيرا زور زور نارحة زور ام شون زو زو نرحه مگر توز آبه وی چکو برو اه اه حسا کم لیرا بید باش حسا کم لیرا بید باش دی برو مالکتم آوا کر حسا کم ایرا بید باش و مرزی اکش توز رکو پیا کنو باش تر آه بیو که جیانا و چیب بانزینی دیانا ما خو او خو بانزینی دیانا ما و خاطری خواه و چیب اه اه هموش تي مضبوطة ليسا هموش تي مضبوطة يا الله نكي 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 ميك زميني
دي بخوا ما قرب من شب يعني جينا بهشنا انا مسار انا عاداني بيرمت يعني يكتي اي شنو بارنا كم برن بخوا زور زحمته بخوا زور زحمته بخوا زور زحمته بس يرى عسانا يرى انا عيب انا باوتش او زور عصاي اما زور او شيء يكتفى انتخابا مظبوطي كينو بقرعان بارغي لارا بله باری لاره شونقی لاره همیش همیش شونقی لار بو خوش ایسان یا الله که ای وقتی یا وید چینج سترک با میک زمینه که با تایی پر رینی نو خوش ایسان با میک زمینه که با تایی پر رینی مرزیه که عفو مرزیه که مرزیه که با توایی بید با توایی بید از نوری ام دیو تایی تایی شیرا ای سلاو لیبه ای سلاو لیبه بخوا برای حلی نما بخوا برای حلی نما با بیکین با ماتسوكايو كا يلا يلا ماتسوكايو يلا بس زاني بو امان هاو كارينا ما خوش ريستان زاني بو امان هاو كارينا ما والله او مشيلي والله او مشيلي تويتا يارمتي تويتا يا امان جبو خوان دامو دامو بي خوان بيان يا الله يا الله يا الله يكتوز يارمتي زورنا زورنا يكتوز يارمتي باشو هرو شو نهي عادي بيكين با جاري لو داي جاري لو داي داي اترسم او حرقي عادي يقدقى يقدقى اعلي رو اها يكتوس كامل سارك بين بملا او الزور باشا بيه ها داي دی یک توس کامل سعره که بینیم املا هر آنب کیوت سرس کرد آه یا الله وزاد خواه مشکلی وزاد خواه اما مشکلی برا بو خاطری خواه بو عمله هات بو یا الله او بطوابی غلط بویش اگه من ازانی یک دقه یک دقه احبرا یعنی شنگه من زور زور خرابه شنگه من زور زور خرابه خوش ایسه با جدی شنگه من زور خرابه با نفرقه بینین یک توز رک من که تو با نفرقه بینین یک توز رک من که تو خوش ایسه بازرح که من زور باش نیه اه یک توز رک من که تو یک توز رک من که تو هر اونو بیا تو تایم نکی نگای می ای باو که جان هاتا چوه ورا ورا بگدانه دی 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 بگدانه دی بگدانه ای باشه بوله بی آچاقه والا او شون نیه و ذاتی خو او شون نیه آچاقه او که شون آچاقه تیه او شون نیه آچاقه دی دی اه برایه بخواب زن برگر آیا الله ای باشه بوره گر یک دقیقه او بوای لی هاو جماعت ادو بکنو با افترون اح علی رو بروین بخوا جماعت وزعا کن زور باش نیه پیار راز بروان از مرزیه بگرن ما بای پینچا کن لبستم زای نفره ار را یک دقیقه یک دقیقه بخوا امشونه زور زور سخته زور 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 سخته بزرگ فن آورش نرو. عادی به انجام بینی زنیت بنا او دارانه. وسیل شو اجیری خورد. خواه شو نه. بزرگ خواه زم هم سرانه. وازیان لبینی باش. استقام علی رو باشه. دی او هات او سر و دی. دای شری میدان ای سلاو لیبه ای سلاو لیبه یا الله یا الله یک دقیقه یک دقیقه سوکترین غلط سوکترین غلط ابی ده هو ای سارقه من فنش بیت اه زور باشه زور باشه هر ادو میدان ای بینیه ای بینیه خوش هستن یلا لقل منابن یلا یلا کوتا محاوله کوتا محاوله کن اگر نم مرزیکه اهنی مرزیکه اهنی مرزیه که با... والله هسته که مرزیه که بینیدمی باشته
شكرا مرزيك جو على روري يك دقه كوا يك باش بيدانينو يك باش بيدابنينو ادي اه اه وشيه والله برعت والله برع لي رو رايك يا شيخ صلاه ولي ابي داي داي يلا داي اه يا الله يا الله يا الله يا الله بزات خوانه داي بيسي شي بيب كره مالا كتم اواكر او هاو او هاو قذافي قينا يا رمتي كيش من قينا او هاو اي صلاه ولي ابي هاو بامن يكتوس بشينا بيشو بأكسو شيني بيشرو دي دي مرزية ورا عيب والله لا قرات شقيوة ياك داخل مرزية لا قرات شقيوة أو بو بوين بابا أو قذافي أكاش هاو قذافي جاو عيبيني عيبيني بهر شوازك ولا شوازك كان مهم يقشت مهم يقشت أمبر مجازفة يك ما كرت أجاوكو با أو سعر داما وبيني نفارقة يارمتي چاكيوه نفارقة بو هو يوي قذافي سركبه اتر سري او يا قذافي چاك غيباتو يلا بجدي زور زور خاو نزم واز ان هیچ تاوني هم سهرانه واز ان هیچ باش نيه بخوا داي ام شو انا بوينج نبه نابره باور قناعته ها بي نازانم بم پيكابانه بوينج نبه نابره يعني مستحيل مستحيل شو نگه زور زور سخته شو نگه اتر توزي باشتره بس اراز سختيه غيلا اخلانيه يعني تينا عم بو ادرس كرا اما با يعني خاص بو ساريكا ك زور زور بقوت بو هو انا شو باترولاكا بجدي وانا شو باترولاكا حاليا نبو بجدي وانا شو باترولاكا حاليا نبو با هستاكين خو مام برين جاري هستاكم خو مام برين باشا هستاكم خو مام برين باشا دي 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 هربشي تسرو اي باش اي بيني هربشي تسرو اي بيني هر بچه ده سر و عیبی نیه هر بچه ده سر و عیبی نیه هر بچه ده سر و عیبی نیه دی یک دقیقه ام توزه تیه پرنه و شکرم بخوا نارحته بخوا برا یک دقیقه هسته کم ام توزه باشه مستك اه يا الله يا الله يا الله ياك بشي بيت ابنينا بخوا برانا راحتا زور مشكلة زور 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 مشكلة خوش ايسا حربي بمين شو ترتيب الران كشي ايشي نا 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 يعني زور زور مستحيلة داي داي بي اي شاكبا ياك دقا يك دقة داي ورا نفارة بمين چي شو ناي بو خاطري خوا اي باوكي جان اما چه ساري اگه ناد بمين چي شو اما چه ساري اگه بمين چي شو ناد اه مرا جان داي پياوا دا ورا نفارة اه برا جان بمين چي شو ناد بهزار حال بهزار حال داي ورا داي ورا مالا آبه دا ورا داي أري جماعة أو هو تشان دقة أو فيديو ياك دقة جماعة بخوا باورناكم بغينا هدف لاني بيان شش بارتي بيب تشي ام فيديو باورناكم اما اوازو قو تايبي بيب تشكا ام سعر انا زور خوان بلا ام ارون كيرشاكا اوه مجبورين مجبورين بردوان بين اه بيان ساقه كتر بردوان بين بيان ساقه دا داخل كتر كاتي يعني أو شو أنا كذا زور زور بس لاين زور زور محتل بوين أما ميخزمينك بقى بيت إيرا ميخزمينك بقى بيت إيرا تشينج سرك مرزية كش بقى بروا داي مرزية داي داي مرزية داي أحبا وكي جان لشو أنا أروى لشو أنا أروى جابوا شو أنا كان يتري بتشيبك أحبرا بوش شو أنا كان يتري بتشيبك طبعا أبي مجال يعني بين وردة اوه مجالی هم بین ورده ورده نه نه یکسر اوه نه باوکی باوکم او اینچه چی بو او اینچه چی بو به خاطری خواه او اینچه چی بو او اینچه چی بو خوش ایسا دای ام شانه ببره ایتر
ئیتر لێرەوە هەستاگەم باشە، لێرەوە هەستاگەم ئەڕۆن نازانم، چونکە ئەم شوێنانە بەردیتیە، بەردەکان زۆر زۆر ناڕەحەتی کردووە. بۆ قوڕەکەش ناڕابەوی چۆن جاوەرە عادی بزانمی چی ترمان هەیە وێژگەلم دەی ناوە ڕاستی سارەکە. ئێ ئەوە خوا چاکە، با خوا برا بەدڵمە، ئەشهەدوو بەدڵمە. بالێ رابۆسین خۆشویستە، بالێ رابۆسین بە زاتی خوا خۆڵ ئەڵێی خۆم سارەکە لێ خڕم نەو هیلاکم ئەڵێی خۆم سارەکە لێ ئەخڕم. یا ئەڵڵا مەرزیە مەکە، مەرزیە مەرزیە ئەو سۆحبەتانم لەگەڵا مەکە، مەرزی ئەو سەبەتانم لەگەڵا مەکە. دەی بڕۆ کاکە، دەبڕۆ بووهاتان لێ هاتوو بۆ خاتری خوا، ئەم سارە نەبووان لێ هاو. ئەی هاوار، ئەی هاوار، تۆ سێریگە چی لێ هاتووە؟ ئەی هاوار، یەڵا یەڵا کورا کەی وتم بیکە بە مە با بیکەین بە قەزافیەکە. یا ئەڵا یا ئەڵا، ئاه برا 26 لیتری پێماوە. ئایت خوایەک دەخە بابە تولسەکە بیکەین زانی. ئاها یەکسەر خۆی ئیکا پارچەشمان لێ ناڕوا، پارچەمان وەڵا عەلێمان ناڕوا بەخوا بەدڵمە. ئەنلیمیتد برا، ئەنلیمیتد واتە ببێست نور بەخۆمان هەر سارە شوێنینی و چای ئا بە تولسەکە بەخوا چاکە. هەن ڕیپێر هەن ڕیفیل بانزی فولەکاتەوە و ئەو شتەژەکە. ئادەی ئەمەش ئامەش وا لێ بکەین ئادەی ڕیپێر بەخوا چاکە، بەخوا چاکە. یەڵا خۆشویستە سەرەی نەڤاراکەیە. یەڵا ئازیزان و خۆشویستان سەرەی نەڤاراکەیە بڕۆین، سەرەی نەڤاراکەی نازانم ئەم نەڤارە لەپڕ ئەڕوا لەپڕ وەستێ، حەدی وەسەتی نییە، حەدی وەسەتی نییە. خۆشویستە با یەک پێچکەینەوە، وەزعی باش نیە، با بە شێوازێکی ڕێک و ڕاست بین، با تووشی مشکل لە نەبین بەزاتی خواب بکوێتە خوارەوەتەوە. ئیتر خۆشویستان لێرە و هەر سارە بکوێتە خوارەوە بە تەواوی ماڵ ئاوای لێ کردوین و فنش بووە، فنش فنش بووە، چکای تر تەواو بەخوا زۆر زۆرمان یارمەتییان زۆر زۆر حەر هەی سارێونە ما تەرەح ناوەتێ ئەنجا وەکو سەرەی ئێرە، سەرەی ئێرە. یا ئەڵا یا ئەڵا، نەکەوێتە خوارە بۆ خاتری خوا، نەکەوێتە خوارە پێی چاکە بەخوا براوی چەکەی، بەخوا براوی چەکەی. دەی هەر مهمی سەریخە. ئەرێ ئەوە چییە خۆشویستان؟ جام یەک زەمینی نەڕابێ سەرەکای تر چی بکە؟ ئاه بەرا ئادەی بە باوین چەکە بڕۆ. یا ئەڵا یا ئەڵا، بۆ خاتری خۆم یەک زەمینی بۆ ناڕوا. باشە خۆم یەک زەمینی عەیبی نەبوو. ئەی هاوار، ئەی هاوار، یەک زەمینی عەیبی نەبوو. ئێستا بۆ ناڕوا لێرەوە، ئێستا بۆ ناڕوا. ئاتێ بۆ هیچ بەژیش پێدانی، بەژیش پێدانی ناکەی، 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 کورە ناکەی. ئەی هاوار، مێک زەمینی کەوتە خوارە. وەڵاهی کەوت خۆشویستە. ئەرێ مێک زەمینە نەبووان پارتی پێشوش یەکەم سارە مێک زەمینی کەوتە خوارەوە. ئار وەڵا مێک زەمینی کەوتە خوارە کورە تەواو بە خوا برا. ئەم هەموو تەرح و یارمەتی وشتە بە ئێمە قبول ناکرێ. تا ئێرە بە تەرە هاتم بە زاتی خۆم مێک زەمینەکە نەبێڵا مێک زەمینی پێ ڕاست بڕوا یارمەتی ئەم سارە نیە بەس بە زاتی خوا میش کەوتە خوارە بزانم. ئەی هاوار، ئەی هاوار، چی بکەین؟ یەک دەقە با ئەو جۆ بگۆڕین کێشەم دایمە لەگەڵ ئەم جەوایە هەیە. ها ئەرێ ئەو بووای لێ هاو. ئەی هاوار، ئەی هاوار، ئەی هاوار، بڕۆ بۆ خاتری خوا، بڕۆ بۆ خاتری خوا. وەرنەگەڕێ، وەرنەگەڕێ. باشە ئەمی چە بوو ئەو نەکە مەڕوا خۆشویستە بەزار خوازم هەر چوار سارەکە لێراکەو نەخوارە مێک زەمینی کە وەستوەست وەستە با قەزافی شوێنەکەی باشە بابە قەزافی بڕێنە پێشەوە تۆزە، بابە قەزافی بڕێنە پێشەوە تۆزە. ئەوا لێرۆ بڕێن هەستەکەم هەر ئەبێ لێرۆ بڕۆ چکە لێ ناڕوا، نا ناڕوا، مستەحیلە بڕوا. وەڵا خۆی زۆرە ڕام یەک زەمینی ژوی ڕاکشش مەرزیش ڕاکشش ئەو دوا خۆیە. دەی پیاوە، دەی دەی قەزافی، دەی ئەڵەم قەزافی بڕوا. بەشکم بەشکم بڕوا،
دەی وەزی مەرزی دۆزی بێنێت و باشی چکە لە کەوتنە خوارەوەیە مەرزیەکە لە کەوتنە خوارەوەیە مەرزیە لە کەوتنە خوارەوەیە زات خوا ناڕوە ئەڕوا و ناڕوا نازانم تۆ بڵێ بڕوا برو بو هاتو دو ابو خالد برو بو هاتو نکی والله امیش کوت خوارو بازات خوا امیش کوت خوار آه برا والله او شنه هر وای بازات خوا او شنه هر وای نه راحت زور زور خوا عادی ساکی تا کی مرزیا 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 کوت عمل مان توی مرزیا نر رو عیتر یه نکوت ام پارته بازات خوا نر رو زنی پیکابی ولاتا گنجتر شون امریکا ما مثلا مثلا امریکا زم ألمانيا تيانية بدا خور ألمانيا تيانية أهري أول شيء خوش شيستا أول شيء أه برا هر نار رو يك دقا بخوا أمر زيت شاق وضعي تيك شو شاق وضعي خراب هو هر بطواوي اللي دزر شو بطواوي دايورا دايورا تورا موين دي دينا فارا دينا فارا جمع اليو بهي شويك نارو او ما فرش كوتا خوارو اليو بهي شويك نارو انا عتك كوتا اي بي هاتو او ري او لا برو بخاطري خوا مرزيش بدو اخوا والله مش كوتا خوارو بيا رازرو وزاد خوا خوش ريسان زم بارتاقان كوتا اي بي هاتو تار رادي كوتا اي بي هاتو اه او ما او نفرش كوتا خوارو اه برا همي كو بسر يقا الله ينا مردار بيتو او بو عالي هاو سارو انا بخاطري خوا دای بیکە بە مەرزیەکە بیکە بە مەرزیەکە ئێه مەرزیەکە کۆتا ئەمەلە دەی کۆتا ئەمەلە نەکەی نەکەی کورە مەرزیەت ناڕوانا بەس نییە وانە کەوتنە خوارەوە لەویا مەرزی هەر ناچێتە ئەویاش ئەه برا وەڵاهی بەداخەوە وەڵاهی بەداخەوە دەی دەی کورە ئەمیش کەوتە خوارە خۆشەویستە والله کۆتایی ها خوش ایستم زور زور بداخوه همی که با سر یکا بجدی بداخوه نه توانی لسا بیستی شاخش ببرن سارگان زور زور خراب بون بلام او ری که بری منم با یک زمینه که لهمیان باشتر بون یک زمینه که لهر همیان باشتر بون خصیت یعنی سارگان تر همی اکو یک بابون زور باشا از در خوش ایستن در جدتی کتای اپارتا زور بداخوه هر پیکا بکن همیان شفته در چون پلی رژ دات نگو تام ویدیو بکش یه صد لایک ویدیو کن سابسکرایب کانال کپ کن هر خوش شک تام ویدیو کمی بسون زور از زور خوش استن سر کن دات مرش بپیش دار کن انشالله با پیتوانه این کن تاکیان اخینو ویدیو کن تو ما را کن زنی آرن نارن و کو ما نهون و کو ما نهون ولی شب نگو تام ویدیو تا ویدیو کتر تا ویدیو داتو کات خوش خواتن لگل